تا کاتژمێر سێی دوایینەوەڕۆی ئەمڕۆ کە پارێزگاری کەرکووک بە دەستەی ئامار لە سنووری پارێزگای کەرکووک ڕایانگەیاند لە 185 هاوڵاتیان بەشداری پرۆسەی سەرژمێریان کردووە و بەشێک لە قەزاونەحیەکان ڕێژەی 100%یان تێپەڕاندووە. ئەڵبەت من ئێستا لە دایرەی ئامارم، کەمێکی تر بڕیار وایە دەستەی ئامار لە هاوبەشی لەگەڵ پارێزگاری کەرکووک تەواوی وردەکاری پرۆسەی سەرژمێری لە سنووری پارێزگای کەرکووک بخاتە ڕوو. لەگەڵ ئەوەشدا باس لێ بکەم، تا کاتژمێر 12 شوان بە تایبەت ئەوەی کە لۆدێکی زۆر لە نێو شار هەیە و قەرەباڵغێکی زۆر هەیە و ناو بەناو هاوڵاتیان دەیانەوێت بگەڕێنەوە بۆ شوێنی نیشتەجێبوونی خۆیان. ئەمە باس لەوە بکەم کە وتە بێژی پۆلیسی کەرکووک کەمێک پێش ئێستا لەگەڵ یاخسان کردەوە باس لەوە دەکات تا کاتژمێر 12 ڕێک قەدەغەی هاتووچ و هەڵناگی لێدوا ڕێگە بە هیچ کەسێک نادرێت کا لە کەرکووک چێ دەدرەوە. بۆیە داوا لە هاوڵاتیان دەکرێت ئەو چەند کاتژمێری کە ماوە هاوکاری تیمەکانی سەرژمێری بکەن تاوەکوی کا پرۆسەکە بە کۆتا بگات. تا ئەم ساتی کە منی قسەی تیا ئەکەم، یعنی لە کاتژمێر 3 ئاماری کۆتایی ڕاگەیاندرا کە لە 185 هاوڵاتیان بەشداریان کردبوو بە بڕیار وایە پاش کەمێکی تر تەواوی وردەکاری پرۆسەی سەرژمێری لە سنووری پارێزگای کەرکووک بە سەرجەم قەزاونەحیەکانی هاوشێوەی سەردەم شار و شارۆچکەکانی تر لە هەولێر پرۆسەی سەرژمێری بۆ دووەم ڕۆژ بەردەوام بوو بە شێوەیەکی زۆر باش بەڕێوە چوو و تیمەکانی سەرژمێری تاوەکو کاتژمێر 12 ئەمشەو سەردانی خێزانەکان دەکەن بۆ تۆمارکردنی ناوی ئەو هاوڵاتیانەی کە تا ئێستا کە خۆیان تۆمار نەکردووە. و من کەمێک پێش ئێستا لەگەڵ بەڕێوەبەری ئاماری هەولێر قسەم کرد، ئاماژەی بەوەدا کە ڕێژەی بەشداریکردن و خۆتۆمارکردن بۆ پرۆسەی سەرژمێری لەمڕۆ و لە دوێنێکەش ڕێژەکە زۆر زیاتر بوو لەوەی کە چاوەڕێیان دەکرد. و ئەگەری هەیە واتە ڕێژەی سەرژمێری لە ئێستادا لە 190 تێپەڕاندو، ئەگەری هەیە لە کاتژمێرەکانی داهاتوودا لە هەولێر ڕێژەکە ڕابگەیەندرێت. و وەزارەتی پلاندانانیش ئەوەی ڕاگەیاندبوو کە لە ماوەی 48 کاتژمێردا ئەنجامە کۆتایی بەرایەکانی پرۆسەی سەرژمێری ڕادەگەیەندرێت. و شوان ئەو قۆناغەی کە ئێستا ئێمە تێیدانە ئەمڕۆ کە دوێنێ کە پرۆسەکە تێیدا ئەنجام دراوە، قۆناغی کۆکردنەوە و دڵنیابوونەوەی ئەو زانیارانەیە کە لە قۆناغی یەکەم وەرگیراوە و لە سبەی نێکۆ قۆناغی پرسیارە زۆرەکان دەست پێ دەکات. شوان بە شێوەیەکی گشتی لە چەند ڕۆژی ڕابردوووە لەم دوو ڕۆژی قەدەغەی هاتووچۆ پرۆسەکە زۆر بەباشی بەڕێوەچوو بوو. بەڵام لە سلێمانی جیاواز لە شارەکانی دیکە کەمێک گرفت هەیە کە هەندێک لە گەڕەک و شوێنەکان تاوەکو ئێستا تیمەکانی سەرژمێری یاخود بژمێرەکان نەچوونەتە لایەن بەمەبەستی ناوتۆمارکردن. من هەر ئەمشەو قسەم لەگەڵ دەستەی ئاماری سلێمانی کرد، باسی لەوە کرد کە تەنیا 4 کاتژمێر ماوە لەم ساتەوەی کە من قسەی تیا کەم بۆی تیمەکان بچنە لایەن. ئەگەر بێت و تیمەکان نەگەنە لای ئەوانە بە هیچ شێوەیەک ناتوانن تۆمار بکرێن، چونکە سیستەمەکە بە تەواوەتی ڕاوەستێەوە ناتوانێت ناوەکانیان تۆمار بکرێت. هەرچەندە وەزارەتی پلاندانانی عراقیش تاوەکو ئێستا هیچ بابەتێکیان نەخستۆتە ڕوو بۆ ئەوەی کاتەکە درێژ بکەنەوە یاخود لە کاتی سەرژمێری پرسیاری زۆردا ناوەکان تۆمار بکرێت. بۆیە ئەم بابەتە بە هەڵواسراوی ماوەتەوە و ئەو کەسانی تاوەکو ئێستا ناویان تۆمار نەکراوە پەیوەندی بکەن بەو ژمارەی کە دانرا و ناوبەناو هەیە بۆ ئەوەی کە تیمەکان بگەنە لایەن یاخود لە پەیوەندی بە دەستی ئامارەوە بکەن بۆی بگەنە لایەن.